لە سەرەتاوە وا باسکراکەوا ئیمکانت نییە. عراق ئیمکانەتی پێویستی لە بەردەست نییە بۆی بتوانێت تەکمیلە یواباتێ بوجەی ئەو دوولی وایە تەکمیلکە، بەڵام بەداخەوە نازانمێنی من باوەڕ ناکەم چکە بوجەی عێراق یا بڵێن دراوی عێراق یا لەگەڵ زێڕی عێراق ئەندە زۆرە ئیستا هی عێراق خوان ئەلانیەکەن بە حیاتی عێراق بنە دەوڵەمەند نەبووە. نازانین سەبەکە چی؟ ئەگەر دوو لێواە دامەزرێ ئەو دوو لێوا شوێنی خۆیان بگرن، بێگومان ئەو بۆشانەی کە لە بینی هێزی پێشمەگەی کوردستان و سوپای عراق هەیە ئەو بۆشانە پڕ بکرێتەوە، بێگومان دەبرێکی باشێوێ و دەستی تیرۆر لە منتیقەکە کەمی بێتەوە، ئارامێکی باش ئەگەڕێتەوە و براجووتیارەکانیشمان لەو زڵم و زۆرەی کە لایان نەکرێت لە دەوەری کەرکک لەسەر داییکردنی ئەرز و ئاو شتەکانیان ئەحتمال ئەو کاتە ئەو زۆڵ مشتەر نمێنێتەوە، چکە هێزی هاوبەش لێ بوو بە پێی یاسا قسە لەگەڵا کرد بە پێی یاسا شکانەکرێت.